ئیشمان ئەکرد. ئەلەوێ پیسی و میسیمان خڕە کردەوە. سیارێکمان بینی ئۆپڵەکەوە سەریع هات. لەوێ لە دەستی وەرگرت هاتە ئەو بەرەوە دای لە ڕەسیفەکە. لە ڕەسیفەکە هاتە ئەم بەرەوە ئەلێرە دووسیانینە جەماعەت وەستا بوون لێ جەماعەتی دا جەماعەتی هەڵگرت ئەو لۆریە گردەوە لۆرەکە نەیگردایەتەوە تا ئەو سەرە ڕۆی ناوەستایەوە گیان من نهاتمە سەری بەس لەو بەرەو سەیریان کرد لەو بەرەو سەیریان کرد یعنی ئینم نات ئینم نهاتە سەر یعنی باتمە سەری تێکەچم پێی ئاروەڵا. ئۆپڵەکە خۆی شەشی تیا بوو خۆی شەش نەفەری تیا بوو ئۆپڵەکە دوانی لەوێ مردبوو بێ لە سایەق لە سایەقینەکان سێ سایەقینەکانی کوشتبوو ئەم سەیارانە سایەقە گەورەکان. چی بوون ئەوانە چیان لەبەر بوو؟ وەڵی هیچیانم نەدی بە ناڵم بەس دەینەوە بینیانم یعنی سایەقانم بینی لەوێ دانیشتن داماوە گەلە کۆمیان کرا لێرە خڕ بوونەوە عەلەساز نان بخۆن. بۆ نان خواردن ئەمانە ڕێیان گرت نان بخۆن ترە ئۆپڵەش دەیەوە سەری هات لێوە دای بە ڕیسفەکە ئاگام لێ بوو لە ڕەسیفەکەیدا ئەم بەرەوبەرێ کرد بووی نەگیرایەوە ئەم بەرەوبەری کرد بووی نەگیرا لێرە لە نەفەرەکانی دا نەفەرەکان ئێرەی هەڵکرد لەو ناوە بدیایە پارچە سەریان کەوتبووە و عەرزە.